هەر لە کۆنەوە ماستی هەولێر ناوبانگی خۆی هەبووە، خەڵکی بە تامەزرۆوە دەیکڕن و لە بەیانیان دەیخۆن یا وەک ماستاو دەیخۆنەوە. جگە لە هاوڵاتیانی هەولێر، خەڵکی لە شار و شارۆچکەکانی تریشەوە دێن بۆ کڕینی ماستی هەولێرێ. هاتم ماست بکڕم، ماستی مەڕ. لێرە باشترین ماستی ماستی مەڕیە، هەموو جان فرتفێری لەگەر نییە. ینی پێت دەرێ ئەوە مەڕە یان ئەوە بزنە، ماسەکی باشە و خۆماڵیە ئی لە لادێوە دێ. هەرچی ئێرەیە ڕێکسەر لە گوندەکان دێ، کابرا دەیناسی و مەڕی هەیە و ئی مەڕە. بەزی مارکێتەکان لەوانەیە تۆزی تێدابی، لەوانەیە ئیتکە بی، ئی چێر بی، ئەوانە. فرۆشیاری لەمێژینەن و ماست و بەرهەمەکانی دیکەی شیریان لە بەردەمی دوکانەکانیان داناوە و دەڵێن، خەڵکی وا هەیە ماست ناخوات، بەڵام کە دێت ماستی دەشتی هەولێرێ دەکڕێت، ئەوکات ڕایدەگۆڕێت. لا من لە پاش ئیتفازەیە من ئەوی شەی دەکەم، بەس پێشی منیش بابم ئەوی شەی دەکرد، لە قەیسەری بوو دوکانی. یعنی لە منداریەوە من ئیشم ماست فرۆشتنە، لە 95ەوەش لە شێخەڵایمە ئیشیمە، هەر ماست و پەنیر و ژاژی و هەنجین و ئەو شتانەیە دەکڕین. لە چیای ژاژ و پەنیر و شتی دەکڕین، بەس ماستەکان لە گوندان لۆمان دێ، ناکڕین لێیان، لۆیان دەفرۆشین. هەیە مەڕی هەیە، هەیە بزنی هەیە، چێری هەیە. ماستەکانیشمان هەمووی ئی خۆیتیان، کابرا معمل نییە برێ، فرت و فێری تێدا نییە، شتێک تێدا نییە. هەمووی عالەم شارەزامانە، کە دێتن پەنیری دەکڕی، ماسی دەکڕی، هیچ سیقەی پێمانەوە، ئەمەش ئیشی مخالف ناکەین. ماستی هەولێریش فەرقی هەیە لەگە جیان. ماستی مەڕی بە جوایز دەینین، چێری بە جوایز دەینین، بزنی بە جوایز دەینین، پەنیری مەڕی بە جوایز دێتن. دەبە دووری لە چێ خۆشترە؟ والله هەموو یەکە. ئەی دەستەکان. ناوبانگی ماستی هەولێرێ لەوەوە دروست بووە کە شیری مەڕە و ژنانی هەولێر بەبێ تێکردنی هیچ مادەیەکی تر دروستی دەکەن، ڕاستەوخۆ لە گوندەکانەوە دەهێنرێت و لە بازاڕەکان دەفرۆشرێت. لە باپیرم ساحێب مەرە تا ئێستا لۆمان مایتەوە ئەرێ باپیرم ساحێب مەر بە باپیر هەر ساحێب مەر بە بام ساحێب مەر بێ ئەمە ساحێب مەرم لە منداڵیا تا ئێستا ئەمە ساحێب مەرێ دا بە خۆمان عایلەی خۆمانەک بلێ بە کەسێکی یانە بە عایلەی خۆمان دەدۆشین و دەکەینە ماست و پەنیر و لۆر و دەینی لێ دادەنین دەفرۆشینەوە سبەینان لێرە نوێژ دەکەین ماستەکەی بار دەکەین دەینی لێ دەکان دادەنین مەعمیلی خۆمان هەیە مەعمیلی خۆمان دێ ماستەکەی شارەزایە چکە لە منداڵی ڕا ساحێبە تا ئێستا مەعمیلی خۆمان هەیە دێت ماستەکەی شارەزایە یانی دەزانی بێ غەشە بێ حیلە تۆزی لەگەنیە ساف مەڕە بەبێ ئەوەیە خاوێن و بانێکی کەم تۆش دەبی بەخچکیش بە خاوەنی ڕاگرە. ماستی دەشتی هەولێرێ بە تایبەت ماستی مەڕ هەر لە کۆنەوە ناوبانگی هەیە و جگە لە شارەکانی هەرێمی کوردستان لە باشوور و ناوەڕاستی ئێراقیش ماستی هەولێر ناوبانگی خۆی دروست کردووە. خەڵکی ئەوێش تامەزرۆی لبن ئەڕبیلن. سۆلین حەسەن، کەناڵی کورسات، هەولێر.